چالاکوانێکی شاری ڕانیەیە، لە ڕێگەی دابینکردنی جلوبەرگی جەژن درێژە بە هەنگاوە خێرخوازییەکانی دەدات. بە جۆرێک بۆ یەکەمین جارە لە سنووری ئیدارەی ڕاپەڕین بەم شێوازە و لە ناو بازاڕی گشتی شاری ڕانیە جلوبەرگ و پێداویستی جەژن بۆ هەژاران دابین بکرێت. ئەم پڕۆژەیە بە جۆرێک ڕێکخراوە، ئێواران دوای خامۆشبوونی شار، دوور لە چاوی هەموو ئەوانەی گرفانیان لێوان لێوە لە خۆشگوزەرانی، کەسانی کەمدەرامەت خۆیان دڵخوازی خۆیان هەڵدەبژێرن. ئەو پڕۆژەیە بیرۆکەکەی خۆم دامناوە لەگەڵ ئەو بەڕێزانەی کە هاوکاریان کردووم لەو بیرۆکە بە دابینکردنی جلوبەرگەکان و پێڵاویش. دیارە ئێمە پێڵاویشمان دابەش کردووە، ئێستا جلوبەرگیش ئەوڕۆ ئەوە 100 دەستە جلە بۆمان گەشتووە، نوێیە هەمووی، هیچی لەبەرکراو نییە، هەر هەمووی نوێیە، دابەشی دەکەین بەسەر خەڵکی کەمدەرامەت و منداڵانی بێ سەرپەرشت. ئەو جلانەی لێرە هەڵواسراون هەر کەسێک دەتوانێت دەستێک جل بەرێ سەر و بن. لێرە ئێمە چاکەت و پانتۆڵیشمان لایە نوێیە و جلوبەرگی قەمیسمان لایە، تیشێرتمان لایە، هیچی لەبەر نەکراوە، کابوومان لایە لەبەر نەکراون ئەوانە هیچی. بەڵێ هەر کەسێک کەم دەرامەت بێ دەتوانێت لەو جلانە دەستێک بۆ خۆی بەرێت بەبێ ئەوەی بە ئێمەش بڵێت، چونکە ئێمە ئێواران بەجێیان دێڵین، دوکانەکەمان دادەخەین. ئەو کەسانەی کە شەرم دەکەن ئاساییە لەو کاتانەدا بێن کە ئێمە لێرە نینە و بە بەردەوامی ئێمە وەک لێرە نەبین وایە، لەبەرئەوەی ئێمە لە ژووری دوکانەکەی خۆمانین، ئێرە ئەو دیوی دوکانەکەی منە. جگە لەم پڕۆژەیە، بەشێک لە سەرمایەدارانی سنوورەکە لە ڕێگەی ئەم چالاکوانەوە ئامادەییان پیشان داوە هەموو ئەوانەی هەژارن و پێویستی جلوبەرگی جەژنیان هەیە بۆیان دابین دەکرێت. ئەم پڕۆژەیەش لە ڕێگەی تۆمارکردنی ناو و ناونیشان و دواتریش ئاگەدارکردنەوەیان ئەنجام دەدرێت. دیارە دوو سەرمایەداری شاری ڕانیە هەردووکیان 100 دەستە جلیان بۆ من دابین کردووە، ئەو دەستە جلان ئەوان پارەیان داوە بە دوکاندارەکان کە کەسێک دێتە ئێرە قیاسەکەی نەبێت، من دوکاندارێک کە لە لێرەوە نزیکە لە تەمەنی یەک ساڵی تاکو 16 ساڵی و 17 ساڵیش دەتوانن جلوبەرگی هەم کوڕ و هەم کچیش لەوێ بۆیان دابین بکەم. جگە لە دابینکردنی جلوبەرگی جەژن، بە درێژایی چەند مانگی ڕابردوو لە ڕێگەی چەندین کەمپینی جۆراوجۆرەوە لە سنووری ئیداری ڕاپەڕین دەستگیرۆیی هەژاران کراوە و بۆ داهاتووش هەنگاوەکانی دەستگیرۆیی هەژاران بەردەوامی دەبێت. هونەر ڕەسوڵ گەلی کوردستان. ڕانیە.